سڵاو، بەخێربێنەوە بۆ KBO Recaps، لە ڤیدیۆی ئەمڕۆشماندا چیرۆکی یەکێک لە زنجیرە سەرنجڕاکێشەکانی نێتفلێکس کورت دەکەینەوە بە ناوی Behind Her Eyes. بینەری بن و چێژی لێ وەربگرن. با دەست پێ بکەین. زنجیرەکە بە کاراکتەری سەرەکیمان لویس دەست پێ دەکات کە لە باڕێک دانیشتووە و بڕیارە ژوانێک ببەستێت، بەڵام پیاوەکە هەرگیز خۆی نیشان نادات، کاتێک دەڕواتە دەرەوە خواردنەوەیەک دەڕژێتە سەر پیاوێک بە ناوی دەیڤد. پیاوەکە توڕە نابێت، بەڵکو لە کۆتاییدا پێکەوە خواردنەوە دەخۆنەوە. کاتێک خەریکە ماچی یەکتر بکەن، پیاوەکە دەڵێت ناتوانم ئەمە بکەم و دەڕوات. ڕۆژی دواتر کە دەگاتە سەر کارەکەی، دەبینێت چارەسەرکەرێکی نوێ بەکرێ گیراوە و ئەویش دەیڤدە کە لەگەڵ ئەدێڵی هاوسەری لەوێیە. هەمان ئەو کەسەی کە دوێنێ شەو ماچی یەکتریان کرد، ئێستا هەست بە تاوان دەکات بەهۆی ماچکردنی پیاوێکی خێزاندار. دواتر لەو شەوەدا کە دەگاتە ماڵەوە، ترسێکی سەیر و سەمەرەی شەوانەی هەیە کە ڕەنگێکی سەوز لە نزیک دیوارەکە دەبینێت. ئەدێڵ حەبێکی زۆری بۆ دانراوە، ژنەکە لە ماڵەوە دەمێنێتەوە. کاتێک دەیڤد دەگاتە سەر کارەکەی، لویس داوای لێبوردن دەکات بۆ ماچەکە و بەڵێن دەدات کە لەلای ئەدێڵ باسی نەکات. بە دڵنیاییەوە هەندێک پەیوەندی نزیکی لە نێوان ئەو دوانەدا هەیە لە کاتێکدا دەیڤد ئیتر عاشقی ئەدێڵ نییە. بە درێژای زنجیرەکە چەند فلاشباکێک دەبینین کە دەگەڕێتەوە بۆ ڕابردووی ئەدێڵ زیاتر لە 10 ساڵ لەمەوبەر کاتێک لە سەنتەری چاکسازی بووە و پیاوێکی بەناوی ڕۆب ناسی کە بووە باشترین هاوڕێی لە دامەزراوەکەدا. هەروەها لە ڕێگەی فلاشباکەکەوە دەبینین کە لویس مێژووی بەکارهێنانی مادە هۆشبەرەکانی هەیە، بەڵام هەوڵیدا ژیانی خۆی بگۆڕێت بۆ ئەوەی ببێتە دایکێکی باشتر بۆ کوڕەکەی کە ناوی ئادەمە، هەروەها بەدەست کەمخەوییەوە دەناڵێنێت. لە ڕۆژێکی نوێدا ئیان، باوکی ئادەم کوڕەکەی دادەبەزێنێت، ئەویش بە لویس دەڵێت کە دەیەوێت بۆ ماوەی مانگێک لەگەڵ لیزای خۆشەویستی بچنە فەرەنسا بۆ ئەوەی سەیری ماڵێک بکەن و ئەویش دەیەوێت ئادەم لەگەڵ خۆیدا بێنێت. لویس دژی بیرۆکەکەیە. بەڵام لە کۆتاییدا ڕازی دەبێت کە ڕێگەی پێبدات لەگەڵیدا بڕوات. لویس بە ئیان دەڵێت ئادەم لەگەڵیدا ناچێتە فەڕەنسا ئەگەر ئەوە ئامانجی کۆتایی بێت. لویس ئادەم لە قوتابخانەکە دادەبەزێنێت و لە شەقامەکەدا تووشی ئەدێڵ دەبێت. پاشان بەیەکەوە قاوەیەک دەخۆنەوە و دوای ئەوەی ئەدێڵ پێداگری دەکات چونکە دەیەوێت هاوسەری کڕیارەکەی بناسێت. ئەدێڵ هاوڕێی زۆری نییە و پێی وایە هاوڕێیەکی دۆزیوەتەوە. ئەدێڵ لە لویس دەپرسێت دەربارەی ژیانی خۆشەویستی و هەروەها سەرنجی برینی قۆڵی لویس دەدات. دانیشتنەکەیان کۆتایی دێت و دواتر ئەدێڵ ژمارەکەی دەدات بە لویس تا بتوانن نامە بنێرن بۆ یەکتر. کاتێک ئەدێڵ دەگاتە ماڵەوە، دەیڤد پێی دەڵێت کە یاساکانی شکاندووە و بڕیار نییە لە ڕۆژدا بچێتە هیچ شوێنێک بەبێ ئەوەی باسی بکات. پێدەچێت ئەو کۆنترۆڵی ژنەکە بکات بە تەواوی. فلاشباکێکی تر دەبینین ڕۆب و ئەدێڵ قسە دەکەن و دواتر ئەدێڵ پەیوەندییەکی لە دەیڤدەوە پێدەگات و ئەدێڵ بە دەیڤد دەڵێت نابێت ئیرەیی بە ڕۆب ببات چونکە ڕۆب هاوڕەگەزبازە و تاکە هاوڕێیەتی لە دامەزراوەکە. دێینەوە بۆ کاتی ئێستا و ئەدێڵ پەیوەندییەکی لە دەیڤدەوە پێدەگات کە دەڵێت بەهۆی کارەوە درەنگ دەگەڕێتەوە ماڵەوە و یەکسەر پێی وایە درۆ دەکات. دواتر کامێراکە دەگۆڕێت بۆ بیرێک کە کاتژمێرێکی لەسەر داندراوە، ئەم کاتژمێرە هی دەیڤد بوو بەڵام هێشتا گرنگیەکەی نازانین. لە شوێنی کارەکەیدا لویس هەوڵ دەدات گاڵتە لەگەڵ دەیڤددا بکات، بەڵام ئەو وەکو گەمژەیەک مامەڵەی لەگەڵ دەکات و خراپە لەگەڵیدا و ئەمەش لەبەر ئەوەیە کە ئەو و ئەدێڵ شەڕیان کردووە. پاشان ئەدێڵ داوا لە لویس دەکات کە لە هۆڵی وەرزش لەگەڵیدا بێت و بەیەکەوە دەڕۆن، بەڵام ڕوونە لویس ناتوانێت لەگەڵ توانای ئەدێڵدا بگونجێت. دوای ڕاهێنانەکەیان بەرەو ماڵی ئەدێڵ دەڕۆن کە ئەدێڵ کتێبێک دەدات بە لویس کە یارمەتیدەر دەبێت لە خەونە ناخۆشەکانی شەوانە دوور بکەوێتەوە. ئەوە گۆڤاری ڕۆب بوو کاتی خۆی. ئەدێڵ ئاماژە بەوەش دەکات کتێبەکە یارمەتی داوە هەر کاتێک لە ڕابردوودا خەونێکی ناخۆشی شەوانەی هەبووە، وەک ڕێنماییەک وایە بۆ کۆنترۆڵکردنی خەونەکە. کاتێک لویس دەگەڕێتەوە ماڵەوە، ئادەم لە باوەش دەگرێت و ماڵئاوایی لێدەکات کاتێک لەگەڵ ئیان بۆ ماوەی مانگێک بەرەو فەرەنسا دەڕوات. پاشان لویس دەست دەکات بە خوێندنەوەی گۆڤارەکە، لەو کاتەدا دەیڤد لە دەرگای ماڵەکەی دەدات. داوای لێبوردن دەکات کە پێشتر وەک گەمژەیەک مامەڵەی کردووە و بەیەکەوە پەرداخێک شەراب دەخۆنەوە. لویس هەوڵ دەدات خۆی لە حەزەکانی بەدوور بگرێت، بەڵام لە کۆتاییدا ئەو دوانە لە یەکتر نزیک دەبنەوە بە تەواوی. دوای ئەوە لویس پەشیمان دەبێتەوە لە ئەنجامدانی ئەم کارە و هەست بە خراپی دەکات بۆ ئەدێڵ. کاتێک دەیڤد دەگاتە ماڵەوە، ئەدێڵ دەزانێت کە پیاوەکەی شتێکی کردووە و پێی وایە ژنێکی دیکەش بەشدارە. جارێکی تر ئەو دارە ترسناکانە پیشان دەدات. لێرەدا شتێکی گەورە ڕوویداوە، لەوانەیە لە داهاتوودا بۆمان ڕوون ببێتەوە. دەیڤد دەگاتە شوێنی کارەکەی و بە دڵنیاییەوە شتێکی نائاسایی لە نێوان دەیڤد و لویسدا هەست پێدەکرێت. لەوەش سەیرتر، کاتێک ئەدێڵ تەلەفۆن بۆ دەیڤد دەکات و لێی دەپرسێت شەوی پێشتر لە کوێ بوویت و. ئەویش دەڵێت لە کار بوو. دواتر تەلەفۆنەکەی دادەخات. دوای کارەکەی دەیڤد دەگەڕێتەوە ماڵی لویس و دەڵێت حەز دەکات پەیوەندی لەگەڵیدا هەبێت، بەڵام ئەو دەڵێت ناتواندرێت دووبارە ببێتەوە و پێی دەڵێت بڕوات. flashback ێکی تری ڕۆب و ئەدێڵ دەبینین بەیەکەوە جگەرە دەکێشن و باسی دەیڤد دەکەن و چۆن ئەدێڵ شێتانە عاشقی بووە و پێدەچێت ئەویش شێتانە عاشقی بووبێت لە سەردەمێکدا. شتێک بیرکردنەوەی ئەوی لە پەیوەندییەکەی نێوانیان گۆڕی دوای ئەوەی لە سەنتەری چاکسازی ئازاد کرا. دەگەڕێینەوە بۆ ئێستا و دەیڤد دەگاتە ماڵەوە بۆ ئەوەی هەندێکی تر لەگەڵ ئەدێڵ شەڕ بکات و دەیڤد لە ئەدێڵ دەپرسێت ئایا دووبارە دەبێتەوە؟ ئەویش دەڵێت نەخێر. ئەدێڵ دەبێ لە ڕابردوودا شتێکی کردبێت، بەڵام بۆچی ئەو کاتە دەیڤد لەگەڵی دەمێنێتەوە؟ ڕۆژی دواتر لە شوێنی کارەکەی، ئەدێڵ لە مێزەکەیەوە لەسەر هێڵ پەیوەندی بە دەیڤد و لویسەوە دەکات. ئەدێڵ و دەیڤد شەوی پێشتر لەسەر شەڕەکەیان دەمەقاڵێ دەکەن و دەیڤد هاوار دەکات بەسەر ئەدێڵدا و کاتێک دەڵێت دەمەوێت بچیتە دەرەوە. پاشان نەخۆشێک دێتە ژوورەوە بۆ ئەوەی لەگەڵ دەیڤد دابنیشێت و دوای ئەوەی کابرا ڕۆشت، لویس و دەیڤد لە ئۆفیسەکەیدا خۆشەویستی دەکەن. ئەو ناتوانێت بەرەنگاری سۆز و خۆشەویستی ببێتەوە. دواتر دەیڤد باسی ڕابردووی خۆی لەگەڵ لویس دەکات و پێی دەڵێت کە چۆن ئەدێڵی لە ئاگری ماڵێک دەرهێنا کاتێک گەنج بوون و ئەمەش وای کرد بەیەکەوە بن بەڵام بە تێپەڕبوونی کات لەیەکتر جیابوونەوە و ئێستا هەست بە هەستی کەم دەکاتەوە بەرامبەر لویس. دواتر لەو شەوەدا لویس خەوی ناخۆشی شەوانەی زیاتر دەبینێت، بەڵام لەوەتەی گۆڤاری ڕۆبی خوێندۆتەوە توانیویەتی بزانێت خەون دەبینێت و دەست دەکات بە کۆنترۆڵکردنی خەونەکە و شتەکان زۆر گەشاوەتر و زیندووتر دەبن. دەیڤد دەگاتە ماڵەوە و ئەدێڵ بە چاوێکی ڕەشهەڵگەڕاوەوە دەبینێت بە پێچەوانەی یاساکانیەوە چووە دەرەوە و دواتر ئەدێڵ پێی دەڵێت ڕابردوویان بەیەکەوە بەستوونەتەوە و هەرگیز ناتوانن یەکتر بەجێبهێڵن و ئەویش دەڵێت دەزانم لویس باشتر دەبێت لە خەونەکانی و بە تەواوی خۆشی دەوێت. دەچین بۆ ماڵی دەیڤد و دەیڤد دڵنیا دەبێتەوە کە ئەدێڵ هەموو دەرمانەکانی دەخوات. هەمان موشتەری پێشوو، ئەنتۆنی، بە شێوەیەکی سەیر لە ماڵەکەدا دەردەکەوێت و بە چاوێکی ڕەشهەڵگەڕاوەوە دێڵ دەبینێت و بە شێوەیەکی خودکاری وا گریمانە دەکات کە دەیڤد ئازاری دەدات. هەروەها لە کاتی وەرزشی ڕاکردندا چاوی بە لویس دەکەوێت و لویس وا گریمانە دەکات کە دەیڤد ئەو کارەی بەرامبەر کردووە و ئەدێڵ پشتڕاستی ناکاتەوە و ڕەتی ناکاتەوە. پشوویەک لە ڕاکردنەکەیان دەدەن و لەسەر گردێک دادەنیشن و باس لە گۆڤاری ڕۆب دەکەن و کە چۆن توانیویەتی ژیانی لویس بگۆڕێت. ڕۆژی دواتر لویس دەزانێت کە دەیڤد لەلایەن پۆلیسەوە لێکۆڵینەوەی لەگەڵ دەکرێت بەهۆی توندوتیژی خێزانی لە کاتێکدا ئەنتۆنی ڕاپۆرتی لەسەر چاوی ئەدێڵ کردووە، بەڵام کاتێک پۆلیسەکان پرسیاریان لە ئەدێڵ کرد لەو بارەیەوە، ئەدێڵ وتی لە ڕووداوێکی دۆڵابدا وای لێهاتووە. ئەو دەیەوێت وا بیر بکەنەوە کە دەیڤد ئەو کارەی کردووە، بەڵام لە ڕاستیدا نایهەوێت ڕاستەوخۆ دان بەوەدا بنێت. دەیڤد دواتر لەو ڕۆژەدا دەچێتە ماڵی لویس و لویس ڕاستەوخۆ لێی دەپرسێ ئایا لە ئەدێڵی داوە؟ دەیڤد دەڵێت من قەت شتی وا ناکەم، بەڵام نازانم کێ کردوویەتی. پاشان باز دەدەین بۆ لای ئەدێڵ کە زنجیرە خەونێکی هەیە و لە کاتێکدا خەون دەبینێت ژوورێک دەبینین کە دەیڤد لەگەڵ لویس دەبینێت و پاشان ئەدێڵ لەناکاو لە خەو هەڵدەستێت. دەتوانین بڵێین ئەو درەوشاوەییە شینە خەونی ڕوونی ئەدێڵ بوو، نزیک بوو لە دەرچوونی ئەستێرەیی. دەرچوونی ئەستێرەیی زۆر بە باشی ئەزموونێکی دەرەوەی جەستەیە و تۆ وەک جنۆکەیەک دەردەکەویت و دەتوانیت بە دەوریدا بگەڕێیت. شتێکی ڕاستەقینەی یاساییە باوەڕ بکەن یان نەیکەن، ئەمە وەک خەونی موگناتیسی خۆمان وایە. لەگەڵ ئەوەی ئەدێڵ پشتڕاستی کردەوە کە دەیڤد پەیوەندی لەگەڵ لویسدا هەیە، ئەدێڵ بەڕاستی دەیەوێت توندوتیژی خێزانی دروست بکات. پاشان flashback ێکی تری ڕۆب دەبینین و ئەمجارەیان هی ڕۆب و ئەدێڵە لە دەرەوەی دامەزراوەی چاکسازی و ئەدێڵ کۆشکە زەبەلاحەکەی خێزانەکەی پیشان دەدات. هەمان ئەو کۆشکەی کە دایک و باوکی تێدا سووتان و گیانیان لەدەستدا و کاتێک دەیڤد ئەدێڵ ڕزگار کرد. دەگەڕێینەوە بۆ ئێستا و دەیڤد بۆی دەردەکەوێت کە لویس و ئەدێڵ هاوڕێی باشی یەکتر بوون و ئەمەش توڕەی دەکات و ئەویش ڕووبەڕووی لویس دەبێتەوە. لویس دەڵێت هەستی بە خراپی کردووە بۆ ئەدێڵ و دواتر دەیڤد لویس لە کارەکەی دوور دەخاتەوە. پاشان لویس بەرەو پشکنینی ئەدێڵ دەڕوات چونکە لەژێر ئەو بڕوایەدایە کە ئەدێڵ لێرە قوربانییە و دەیڤد کێشەی توڕەیی هەیە. کاتێک دەگاتە ئەوێ ئەدێڵ دەبینێت کە بێهۆشە و پێی وایە مردووە، بەڵام ئەدێڵ لە کۆتاییدا بەهۆش خۆی دێتەوە. پاشان دەردە دڵێک دەکەن و ئەدێڵ بە لویس دەڵێت کە دەیڤد چەندە دەتوانێت کۆنترۆڵکەر و تووڕە بێت و چۆن فێڵبازێکی کارامەیە. لە لایەکی تر وێنەیەکی تری کاتژمێری گیرفان لە بیرەکەدا دەبینین، بەڵام لە تەنیشتیەوە ڕۆبێکی بریندار و خوێناوی دەبینین کە ناجوڵێت. ئەدێڵ دەگەڕێتەوە ناو شێوازەکانی ئالوودەبوون و دووبارە بەکاری دەهێنێتەوە دوای ئەوەی زانیویەتی دەیڤد پەیوەندی خۆشەویستی دیکەی هەیە. دەچینە لای لویس کە زۆر دڵخۆشە بە بینینی ئادەم کە لە فەڕەنسا گەڕاوەتەوە و دەڵێت کاتێکی نایابی بەسەر بردووە. ناتوانێت خۆی بپارێزێت و نیگەران نەبێت بۆ ئەدێڵ، هەرچەندە پێی وایە ژیانی ئەدێڵ لەوانەیە لە مەترسیدا بێت. دواتر لەو شەوەدا لویس چاودێری منداڵێک بە کرێ دەگرێت و بە دزییەوە دەچێتە ناو ئۆفیسی دەیڤد و دەیەوێت زیاتر دەربارەی ڕابردووی ئەدێڵ و مێژووی تەندروستی دەروونی بزانێت. لویس هەموو فایلەکە دەگەڕێت و هەر کاتێک دەیڤد لە ماڵ نەما دەیهێنێت بۆ ئەدێڵ. ئەدێڵ بە لویس دەڵێت کە ڕۆبی بیر دەخاتەوە و هەست دەکات هەردووکیان بەڕاستی کەسانی گەورەن. هەروەها ئەدێڵ دەڵێت کە پێی وایە دەیڤد ڕۆبی لە ئیرەییدا کوشتووە. دواتر لەو شەوەدا لویس لە ماڵەوەیە و دەست دەکات بە خوێندنەوەی زیاتری گۆڤارەکە و ئەو شتانەی کە ڕۆب بەسەریدا تێپەڕیوە دوای جێهێشتنی دامەزراوەکە. خەوی لێ دەکەوێتەوە و جارێکی تر دەست بە خەونبینین دەکاتەوە، بەڵام ئەمجارە بە دەرگایەکی نامۆدا تێدەپەڕێت و دواتر دەگۆڕێت بۆ گوڵێکی سەوزی درەوشاوە، هەروەک چۆن لەگەڵ ئەدێڵ بینیمان. هەرچەندە ئەوەی ئەدێڵ شین بوو. ئێستا لویس دەتوانێت بە مێشکی خۆی پڕۆژەی ئەستێرەیی بکات، دوای خوێندنەوەی گۆڤارەکە. لویس لە خەو هەڵدەستێت و بە تەواوی تووشی شۆک دەبێت لەوەی کە تازە کردوویەتی و گۆشە شینەکەی ئەدێڵ لە گۆشەی ژوورەکەوە سەیر دەکات. پاشان دەیڤد دەگاتە دەرگاکە و بە لویس دەڵێت ئەو فایل و کلیلانەی دەوێت کە کاتێک هەڵیکوتایە ناو ئۆفیسەکەوە دزیویەتی. لویس دەڵێت هەموو ئەوانە لای ئەدێڵە، دەیڤد بەرەو ماڵەوە دەڕوات و لەوێ جارێکی دیکە لەگەڵ ئەدێڵ شەڕ دەکات و داوای جیابوونەوە دەکات. ئەدێڵ وەک ئەوەی دەتوانێت ئارامە و دەڵێت ئەوە ڕوونادات و ئەویش دەزانێت. فلاشباکێکی تری ڕۆب دەبینین، ڕۆب و ئەدێڵ پێکەوە کار لەسەر پڕۆژەی ئەستێرەیەکەیان دەکەن و وەکو گۆی پەمەیی و شین و درەوشاوە بە دەوریدا دەسوڕێنەوە. پاشان دێینەوە کاتی ئێستا و لویس زیاتر لێکۆڵینەوە لەسەر ڕۆب دەکات و تەنانەت تەلەفۆن بۆ خوشکی ڕۆب دەکات بە ناوی ئێڵسا کە زۆر گرنگی پێنادات و زیاتر لە 10 ساڵە هیچ هەواڵێکی لێ نەبیستووە. ئەمەش باوەڕەکەی لویس بەهێزتر دەکات کە دەیڤد 10 ساڵ لەمەوبەر ڕۆبی کوشتووە. لویس زیاتر پڕۆژەکردنی ئەستێرەیی دەکات و هەوڵدەدات خووی پێوە بگرێت و دەست دەکات بە گوێگرتن لە هاوارکردنی ئادەم و ئەوەش ئادەم بوو کە هاوار دەکات بۆ ئەوەی لە خەو هەڵبستێت چونکە پێی وابوو مردووە. پاشان دەگەڕێتەوە ناو جەستەی خۆی و لە خەو هەڵدەستێت، ئەمەش ڕێک ئەوەیە کە بەسەر ئەدێڵدا هات کاتێک لویس پێی وابوو مردووە. لویس دەگاتە ئەو ئەنجامەی کە ئەدێڵ ئەم هەموو کاتە سیخوڕی دەکات و هەموو ئەو شتانە دەزانێت کە ڕوویان داوە. لویس دەیەوێت بگاتە بنەمای هەموو شتێک و پێی وایە یەکەم شوێن بۆ ئەوەی بچێتە دەوروبەری بپرسێت ئەوەیە کە پێشتر دەیڤد و ئەدێڵ لە کوێ ژیاون پێش ئەوەی بگوازرێنەوە. سەردانی ماریان دەکات کە ئەو کچێکی گەنجە، دەیڤد لەگەڵ ئەو کچە پەیوەندی هەبووە، ماریان وتی بە تەواوی هەمان شت ڕوویداوە، ڕۆژێک هاتەوە ماڵەوە بۆ بینینی ئەدێڵ لە ماڵەکەی خۆیدا بە چەقۆیەکەوە و دەیگوت واز لە بینینی دەیڤد بهێنە ئەگەرنا دەکوژرێت. فلاشباکێکی تری ڕۆب دەبینین، ڕۆب ئیرەیی بە ئەدێڵ و دەیڤد بردووە، بەڵام بەهۆی ئەدێڵەوە نەبوو، ڕۆب عاشقی دەیڤد بوو. ئەمە ئەو کاتە بوو کە ئەدێڵ و دەیڤد هێشتا شێتانە عاشقی یەکتر بوون. ڕۆب تەنانەت پڕۆژەی ئەستێرەیی دەکات و سەیری دەکات کە پێکەوە خۆشەویستی دەکەن، کە ئەمەش ڕەفتارێکی سەیرە. دێینەوە کاتی ئێستا، دەیڤد لەگەڵ لویس کۆ دەبێتەوە و دەیڤد پێی دەڵێت کە ڕۆب بەهۆی ژەمی زۆرەوە مردووە و ئەدێڵ فڕێی داوەتە خوارەوە لە بیرەکەدا بۆ ئەوەی بەڵگەکان بشارێتەوە بۆ ئەوەی نەچێتە زیندان. دەیڤد پێی وایە ئەمەیە کە ئەو کچەی گۆڕیوە و دوای ڕووداوەکە هەرگیز وەکو جاران نەماوە. هەروەها ئەدێڵ پێی وتووە کە هەرگیز باسی ئەو ڕووداوە بۆ کەس نەکات. دەیڤد بە لویس دەڵێت کە بڕیارە یەکجارەکی و بۆ هەمیشە کۆتایی بەم کابوسە بهێنێت و ئەدێڵ دەباتە لای پۆلیس. لویس ئادەم دەباتە ماڵی ئیان و پاشان لویس تەلەفۆن بۆ ئادێڵ دەکات بۆ ئەوەی ڕووبەڕووی ببێتەوە لەسەر هەموو ئەو شتە ئەستێرەییانەی کە لەم دواییانەدا دەیبینێت. لویس بە ئادێڵ دەڵێت کە دەیڤد لە ڕێگەدایە بۆ سکۆتلەندا بۆ ئەوەی ڕادەستی بکات و ئەویش دڵخۆش نییە بەمە. ئادێڵ ئامادەیە وازی لێ بهێنێت، بۆیە تێبینییەک دەنووسێت دان بە هەموو گارەکانیدا دەنێت و بڕیارە هەموو شتێک کۆتایی پێ بهێنێت. لویس پەلە دەکات بۆ ئەوەی ڕێگری لێ بکات، چونکە وەک هاوڕێیەک گرنگی پێ دەدات. کاتێک لویس دەگاتە لای، دەرگاکە قوفڵ کراوە، بۆیە پڕۆژەی ئەستێرەیی بەکار دەهێنێت بۆ ئەوەی لە بەدەرگاکەدا تێپەڕێت و ئەدێڵ دەبینێت لە قاتی سەرەوە لەسەر جێگاکە خەوتووە و دواتر پێچ و پەنا گەورەکە ڕوودەدات. ئەدێڵ پڕۆژەی ئەستێرەیی دەکرد تا بتوانێت جەستەی لەگەڵ لویس بگۆڕێتەوە و دەست بەسەر ژیانیدا بگرێت. کەواتە ئێستا ڕۆحی ئەدێڵ لە جەستەی لویسدایە و ڕۆحی لویس لە جەستەی ئەدێڵدایە. پاشان ڕۆحی ئەدێڵ دەچێتە سەرەوە و بڕێکی کوشندە لە ماددە هۆشبەرەکان دەداتە لویس، بۆیە بەهۆی زیادەڕەوی لە جەستەی ئەدێڵدا دەمرێت. ئەمەیە کە دەیڤد پێشتر مەبەستی بوو کاتێک وتی دووبارە ڕوودەداتەوە وانییە؟ پاشان ئەدێڵ بە جەستە نوێیەکەیەوە بەرەو ماڵی لویس دەگەڕێتەوە و ئەویش ژیانی لویس دەگرێتە ئەستۆ و تەنانەت ئادەم دەتوانێت بزانێت شتێک لەگەڵیدا وەستاوە کاتێک دەیبینێت. پاشان دەست دەکات بە پەیوەندی خۆشەویستی لەگەڵ دەیڤد، ئێستا کە هاوسەرەکەی کۆچی دوایی کردووە. پاشان زنجیرەکە ئاڵۆزتر دەبێت، بەڵام ئێمە باز دەدەین بۆ دواوە بۆ ئەوەی ببینین ڕۆب و ئەدێڵ خەریکی تێکەڵاو بوون بوون لەگەڵ پێشبینییە ئەستێرەییەکانیان و جارێک ڕۆب چووە ناو جەستەی ئەدێڵەوە تا بتوانێت لەگەڵ دەیڤد بێت، ئەمەش هۆکارێکە بۆ ئەوەی ئەدێڵ زۆر جیاواز مامەڵە لەگەڵ دەیڤد بکات دوای مردنی ڕۆب. دەیڤد ئیتر هاوسەرگیری لەگەڵ ئەدێڵ نەکردبوو. هاوسەرگیری لەگەڵ ڕۆب کردبوو. دوای گۆڕینی جەستە، ڕۆحی ڕۆب جەستەی ڕاستەقینەی خۆی فڕێدایە ناو بنی بیرەکەوە و ئەدێڵی ڕاستەقینە ناچار بوو بچێتە ناو جەستەی کۆترێکەوە کە ئەم هەموو کاتە لەوێ بووە. ئەگەر سەرنج بدەیت، ڕۆب هەمیشە نیشانەی شین بوو، لویس هەمیشە سەوز بوو، هەروەها ڕاستەقینەی ئەدێڵ پەمەیی بوو. هەموو کاتەکە ڕۆب و پەمەییەکەش لەناو کۆترێکدا بوو. هەر بۆیە بە درێژایی نمایشەکە ئەدێڵ لەبری نیشانە پەمەییە ڕەسەنەکەی، شین بوو. زنجیرەکە بە دەیڤد و ئەوەی پێی وایە لویسە کۆتایی دێت کە هاوسەرگیری دەکات تا خۆرئاوابوون. بەڵام نازانێت کە ئەو بە تەواوی هەمان ئەو ڕۆحەیە هاوسەرگیری دەکات کە لەگەڵ ئەدێڵ بوو. لێرەشدا کۆتاییمان هێنا بە کورتکردنەوەی زنجیرە نایابەکە. تا ڤیدیۆیەکی تر و کاتێکی تر بە خواتان دەسپێرین و خواتان لەگەڵ.